بەتاکید یەکێک لە بابەتە استراتیژیەکانی حکوومەتی هەرێمی کوردستان کە پرسێکی زۆر گرنگە بابەتی ئاوە لە شاری هەولێر ئێمە سەرەڕایەوەی کە ساڵانە بودجەی پێویست تەرخان دەکرێت لە وەرزی هاویندا هەولێر بە بەردەوامی ئەو گرفتەی هەیە. ئێمە پارساڵ شکانی بۆڕیەکان بە زۆرێک چارەسەر کرا کە بودجەیەکی پێویستی لە بۆ دابین کرا. سوپاس لە بۆ جەنابی سەرۆکی حکوومەت و ئەو ساڵیش لە بۆ بابەتی وشکە ساڵی و هاوینی هەولێر لە بۆ هەر سێمانگی ڕەزامەندی ڕێزدار سەرۆکی حکوومەت وەرگیرا بە نزیکەی 20 ملیار دینار بۆ بە خێرایی هەندێک لە ئیجراتانە دەجرێتە بەر. بەڵام ئەوانە چارەسەری کاتینە. بابەتی استراتیژی ئەوەیە ئێمە پرۆژەی دیکە کە پێشتر لەگەڵ کۆمپانیای بایۆتەر گرێبەستێک کراوە لە حکوومەتی هەرێمی کوردستان. ئەو کۆمپانیایە کارەکانی جێبەجێ نەکردی. حکوومەت چەندین جار ئاگاداری کردوتەوە و گفتوگۆ لەگەڵیان کرایە بۆ دوایین جاریش ئاگادار دەکرێنەوە. ئەوی دیکە ئێمە ڕێوشوێنی دیکە دەگرینە بەر. یەکێک لە پلانەکان ئەوەیە کە ئێمە لە ڕێگای وەبەرهێنەرەی بیانیەوە ئەو لەگەر وڵاتان و بابەتی قەرز کە لەو نزیکانە شاندێکی پارێزگا لەو چەند ڕۆژە سەردانی وڵاتی سعودیا دەکەین لەگەڵ ئەوان لە گفتوگۆ داینە و پلانی دیکە وەبەرهێنەرە ناوخۆییەکانە ژمارەیەک قسەمان لەگەڵیان کردیە کە ئەوانیش خۆیان حازر بکەن بە جۆرێک ئەگەر لە ئاستی ناوخۆشدا ئەو بابەتە هەنگاوی دیکە بژیرێتە بەر. و حکوومەت وەکو باسم کرد لەگەڵ کۆمپانیای دیکەش لە گفتوگۆدایە هەموو ئەوانە بە ئامانجی ئەوەیە لە زووترین کاتدا بابەتی ئاوی هەولێر و سوود وەرگرتن لە ئاوی سەرزەوی چی دیکە بە فیڕۆ نەچیتن و ئاوی ژێرزەویش لەو مەترسیانە دەرباز بکرێتن ئەو کارانە دەکرێتن. لە بەو تەغزیەکردنی ئاوی ژێرزەویش بەنداوی گۆمەسپان کە ئێستا ڕێژەیەکی زۆر باشکاری تێداکرایە و بە خێرایی کارەکانی دەکرێتن و لەو ڕۆژانەشدا جەنابی سەرۆکی حکوومەت بردی بناغی بەنداوی بەستۆڕێدانە کە ئەویش لە ماوەی ساڵێکی دیکە وەختە ئینشاءاللە تەواو دەبیتن و بەنداوی منداوە یەکێک لە پلانە استراتیژیەکانە حکوومەتی عراقیش ڕەزامەندیدایە لەگەڵ ئەوانیش لە گفتوگۆینە دەست پێ بکە هەموو ئەوانە هەم بۆ تەغزیەکردنی ئاوی ژێرزەویە و هەمیش بۆ گەیاندنی ئاوی سەرزەوی خەتێکی دیکە لە بۆ شاری هەولێر دەبیتن. بە خۆشحاڵیەوە ئەو پلانانەی لە بۆ ڕۆژانی جەژن دیاری کرابوون زۆر بەباشی بەڕێوە چووە. ئەو ڕۆژ لە چوارچێوە ڕاگەیاندراوێکدا هەموو ئەو ڕووداوانەی کە بوونە و ژمارەی گەشتیار و ئەو بابەتانەی کە پەیوەست بوونە بە جێبەجێبوونی پلانەکە بۆ ڕای گشتی ڕادەگەیەندرێتن. سپاس دەبم گۆشکاو.